بله برزانم باسه به میانداری براز حسین یزدان پنه از جگری سروشی پارتی ازادی کردستان تاوتوی کنهر و هاوکو آماجن پیدا بریار وابو عمر ایلخانی زاده سکرتری کومالی زحمت کشانی کردستان آماده به بلان پیش برنامه که جوابی نرد که آماده نبه پیما به باوی که حسین او با که حسین پیما به باوی تو که عمریش نهات و بخیر بین زرش پس دکن او با چی او ناکو کن لناوی که او که حزبکان روشالت والله منو استرز نفتی دویستم دنا لنیوان امنو که عمر دانا کشیش که تایبتی لگوره دانی و پیواندی چی دوستانه من وک شخصیش هبو للای منو هیو ازداش و هلو رو جانه دا نظام اگر وای کتبیت دبیلو پرسی بلام هلو رو جانه دا لکوچی باوچی من دا دو هیئتی کومالی زحمت کشانی کردستان هاوره یعنی که عمر تشیفیانه تو زوریان سپاس دکم بویا نابی وابی اما گمان من هیله برای کاتک لطوری کمالاتی فیسبوک رکلامه که این با میوانه کنی برنامه که پیش اوه هیچ دنگو باز نبود بلام دوی اوه رکلامه که من دانه ایدی اوان تلفونی هم کروتیان ایمان هاین دیار موضوع که اوه یکی اوه لیرن نازانم دبیل خویم پرسی بلام پیم خوش رو تشریفیان هبا پیکوا توز یک لگر زنابت یک کلسون من بکرد بایا چارو بر حزب کانی روشالات شرط و مرجعانه هی بوی که لجی یک دب نیشن اولی املی ربی ناشم اولی املی ربی ناشم اما چی یعنی مهو کاری امانه چیه؟ من پیموی امانه رفتاریشی سیاسی ندرستن زیادتر دست به تعلی سیاسی تا دست پری سیاسی امره لین خومانه و هیچ شرط و مرجعه کمان لگل هیچ هزه چی سیاسی بو دانشتن بو دانستان بو گفتگو بو هاو کاری لسر پرسا هاو بشکن من نیه هي أوانية إيه أوكو حزب كي خوتن دوتريت يعني كمتر لا روشالات وحزب كاني روشالات ونزيكن وزياتر لا باشور ونزيكن أبو بشير لحقيقته هموينية لبروك لبن رد دائما كون ملد جاوازيما لقال حزب لان السياسي كاني ديكي روشالاتي كردستان هيا إيه مخوب حزبي شي نتوي كردستاني دزاني و باو باورو ایده خومن ایمان من هی وفاداری بایه لهر شوی که پرسی کرد لگشه ده به پیمانوی همو پرسی کرد لگشه ده لهر شوی بزوتنوی کرد هنگاوی برو پیش بسی پیمانوی با قانزازی بزوتنوی کرد همو پرسیکانی کردستانه ایما نگ استا قصه استا او که اتی که تمو مجربو لیا حلویستی هیز سیاسی کانی دی که دال سر ام ازمونه بیش که دو سال لما و بر پشتیوانی قومن لم ازمونه ولی هیز سیاسی کانی در بریوه بله بله ام دو تریت اما اوانیه که پشتیوانی تان در بریوه اما اوانیه بونمونه ایو زورتر لپارتی دیمکراتی کردستان و نزیکن و دوستی اوانن زیادتر لوی که دوستی روشالاته کندن با حقیقتی قبلم لیره ایما دوستی پارتی دیموکراتی کردستانی بوراده دوستی یکیتی نشتیمانی دوستی حزب شیوعی کردستانی و دوستی هزا سیاسی کانی دیکن بلام بنسبت اوی که زیادتر رنگا لروی مادی و ایما هیچ هاوکاریک لهیچ حزب چی کردستانی ورناگرین بلام اوی که دمیو جایی بکموا اوی که دمیو جایی بکموا اوی دمیو جایی بکموا اوندی پیوندی با برز سروچی هریم و هیا برز سروک برزانی و هیا ایم نیشارینه و ایم پیم و هیا مسعود برزانی کولکی بزوتنوی رزگاری خوازی کرده لروشالاتی ناوراست نکر لباشوری کردستان بوی ایم زور بجدی و زور بسراحت تجیری لیده کن و پیم و هیا هوکاری چاکو خیرو یجیتی نتوی کرده نکر لباشوری کردستان لهمو پرسکانی کردستان خیری تنها بو ایو هبو یعن بو خلق دریش من پیم وایا کمتر خیری بو حزبکی ایم هبوه بلام دتوانم بلام خیری بو همون اتوی کرتا بو باش ایو حزبکن اجین یعنی هن و خوطان علیم کادر اندام تان هیا بلام بپی بگو من تیه چنه که لروشالات و ماتو دلن ایو کمترین جمعورتان لروشالات هیا و او کواله الحمدلله پشتو پرداخشن ایو لکیو امسر چاوی دارای پیا کن نمنونه ایش حزب سیاسی ناچار نیه لوی که سرچاو مادی که خوی بله بلام بشیک اوی که نیشاری نولکس بشیک چالاشکانی خومانه بشیک چالاشی کامه مثلا لچه باره او چالاشکانی کلنی و خلچی خومانده ملتی خومانده همانه خلچی ایمه پجیری لی ایمه دکات و هر وها
ئێمە لەسەردەمی شەڕی پارتیزانیدا توانیمانە لە هێندێک ناوچەی کوردستاندا خاڵی گومرکی دابنین و لەو لەسەر ئەو کالایانەی کالای نەخێر ئێستا نیمانە ئێستا لەبەر زەخیرەمان کردووە ئەجا پارەش پارە ڕادەشێشێ ئەمە خاڵی گومرکی بۆ ئێوە بە چ حەقێک داتان ناوە دەوترێت ئەوە جۆرێک بۆ لە و کۆڵە جزیە سەندن لە خەڵێکیان نەک ئەوەی خاڵی گومرکی و قانونی بین نەخێر خاڵی گومرکی گومرکدانان نیشانەی حاکمیەتە حاکمیەتی هێزێک یان دەوڵەتێک لە ناوچێت لەژێر حاکمیەتی هێزی تردا نەبووە ئێمە لە هێندێک ناوچە کە لەژێر دەسەڵاتی حکومەتی ئێراندا نەبووە و هاوکات لەژێر حاکمیەتی حکومەتی هەرێمی کوردستانیشدا نەبووە تاچیت دەکەمەوە ئەو کاتێک کە ئێمە خەباتی چەکداریمان نەبوو شەڕی پارتیزانیمان نەبوو لەو هەرێمانە لەو ناوچانە لەو خاڵسوریانە گومرکمان هەبوو ئەو ناوچانە کوێ بوون ئەو ناوچانە بە درێژایی هەموو ناوچەکانی نێوان ئەو دی و ئەم دیوی هەرێمی کوردستان ئەم دی و ئەو دی یعنی ڕۆژهەڵاتی کوردستان و باشووری مانتیقەکە شارەکان دودێەکان ناوچەی بانە بووە ناوچەی پیرانشار بووە ناوچەی مەریوان بووە سەرشیوی سەقز بووە لە هەموو ئەوانە پێشمەرگی ئێمە حزووری هەبووە و لە هەر ساڵی چەنە ئێمە لە ساڵی 1992ەکەوە هەتاکوو 1992 یان سەرەتاکانی 2000 ئێمە حزورمان هەبووە لە ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە دوای ئەوەوە ئەو جوڵە چەکداری ئێمە بەرەو خاوبوونەوە چوو ئەوەی کە هۆکاری سەرەکی زۆر شەفاف و سەریق لەبەر خاتری بەرژەوەندیەکانی ئەم کیانە بوو کە بەلای هەموومانە و پاراستنی ئەرکێکی نیشتیمانی و نەتەوەیە و لەگەڵ ئێوە لە سنووری باشوور هەتان بوویان لە سنووری ڕۆژهەڵات ئێمە لە نێو ڕۆژهەڵات دابووین بەڵام دەکەوتە سەر خاڵی سنووری سیفر بڵین ئەوەی کە هێزەکانی ئێران لەسەری حاکمیەتیان هەبوو نە حکوومەتی هەرێمی کوردستان ئێستا ئەو شوێنانە بەدەستکەوەیە ئێستا ئەو شوێنانە بەشێکی حکوومەتی هەرێم زێرەوانی لێیە و بەشێکیشی هێزەکانی ئێران لێی دامەزراون باشە بۆ ئێوە نەتانتوانی زیاتر بچنە قۆڵاییەوە لە کاتێکە ئێستا هێزەکانی پژاک لە کۆمەڵێ ناوچەی زۆر لە قۆڵایی خاکی ڕۆژهەڵاتی کوردستانە هەن بۆ ئێوە کشانەوە بۆ ئەم دی و بۆ نەچوونەتە ئەو دیوە ڕاستیەکەی ئەوەیە شەڕی پارتیزانی پێویستی بە پشتی جەبهە هەیە لە هەر چوێ ئەو دنیادا شەڕی پارتیزانی بکرێت پشتی جەبهەیەکی دەوێت پشتی جەبهەی ئێوە بۆ بەتاڵەوە هی پژاک بۆچی جوڵەی پژاک لە پەیوەندی لەگەڵ پارتی کرێکارانی کوردستان یا کەجەکەدا دەبێت لێک بدەینەوە کەجەکە یا پارتی کرێکارانی کوردستان بەرزاییەکانی قەندیلی بەدەستەوەیە و پژاک لە ڕاستیدا ئەوێ پشتی جەبەی پژاکە بۆ چالاکیەکانی کە بۆ ئێمە ئەوە نییە لەبەرەوەی کە ئەو پەیوەندی کە ئەوان ئەوە بەشێک بوو بەڵام بەپێی ئەوەی کە سوپای پاسدارانیش بڵاوکرێتەوە ئەگەر ئەو منتیقانە سەنرابێتەوە وەکو شاهۆ و ینی ئەو بەشەی قەندیل ئەوانە خۆ پژاکەر لەوێنە لە ناوەوە لە زیاتریش هەیە ئێوە بۆ ناتوانم بچنە زیاتر ناوەوە ئێمە ئەو توانایەمان هەیە هێزی ئێمە توانایی هەیە هەر ئەو هاوینە ڕوودا و ڕێپۆرتاژی مانۆڕا پێشمەرگەیەکەی ئێمەی بڵاو کردەوە کە 400 پێشمەرگە لە مانۆڕدا بوو ئێمە ئەو توانایمان لە باشوورە بەڵام گرنگەوەیە بتوانن لە ڕۆژهەڵات کاری پێ ڕاستە هەم ئێمە هەم هەر هێزێکی کە یەک مەفرزی پارتیزانی ئەبێ ئێستا دەتوانێت لە ڕۆژهەڵاتی کوردستان جوڵە بکە بەڵام ئەوەی کە ئێمە نایکەین بۆ نایکەین لەبەر ئەوەی کە جوڵەی ئێمە کێشەی دیپلۆماسی بۆ حکوومەتی هەرێمی کوردستان پێک دێنێ بۆچی زۆر جاریش کێشەی ئێستا مەسەلەن چ کێشەیەک هەیە لە نێوان حکوومەتی هەرێم و لە نێوان کۆماری ئیسلامی ئێرانە کە هەموو کات پەیوەندیەکانیان ئاساییە ئەو چ کێشەیە تێکەڵچوونەکانی سێ ساڵ لەمەوبەری نێوان هێزەکانی پێژاک و هێزەکانی ئێراندا حکوومەتی هەرێمی کوردستان دەوری نهێشتنی شەڕی جێڕا یعنی بە جۆری لە جۆرەکە ئێستا نەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان لە تارانەوە و پژاکیش چالاکی خۆیەکە و هیچ کێشەشی نییە ئەوە بیانونیەوە حکوومەتی هەرێم تا ئێستا داوە لێەوە کردووە چالاکی سەربازینەکەن حکوومەتی هەرێم لە کاتی خۆیدا داوایان لە ئێمە کرد کە لەسەر سنوورەکانی باشوور و ڕۆژهەڵات نابێت چالاکی بکەین و نابێت لێرەوە هێزی ئێمە بەرەو ئێران بڕواتەوە لەسەر سنوورەکان بەڵام لە
او دي سنوره كان لو دي سنوره دي سان دي سان ده غريمه بو او اصلي شري بارتيزاني كده بيشتي جبهه تبع ايو بو شي بيشتي جبهه تن نابيت بو نمونه ايا هزيكيوكو فككا دجي كرده فككا دجي كردنيه بلان حزب تش سياسي بامانج وسياسه تايبه دخويوا دتواني لقال إيما هاو كاريب كات ودتواني لقال لانش كاو كاري نكات دعوة تان نكردو هاو كاري تامكا نخير بوشي لبرأوي إيما لحالي حاضر دا بيمان وايا نابي جوليشي سياسي وسربازي من هبيت كا إحراجي وشيشبو حكومة ياريمي كردستان بيك بينت إيما بإيمان وبيمان وايا دبي بلان باس ما نكر كاوا کشی گوری دروز نکردو. بلام خول 1979 کاتکل آن کان لروشلاتی کردستان لدوروبری انقلاب بابلین شر آن کرد لحمل پارتیزانی هم ناوچه که آن گرتبو و حکم آن کرد خو پشتی جبه آن نبو. که کیوا؟ اوی بو پجاق دگری تو کتم قندیل بو آن پشتی جبه. بلام ایم ال قندیل نی ل ناوچه سنوری کانی جنین. دیوی وش قندیل نه کن و پشتی جبهه. ایم ال قلعی دین. لبر اوی که ایم نامانه ولم لمحلو مرزده جولیشی سربازی واب کین که حکومتی هریمی کردستان ضرر ببیند. و او دبته بیانیک بو ایران بو گشایی دیپلماسی. پاسخ هنانیه. نه. هنانونی بو خودن کتواناتانیه و ایتر. نه. پاسخ هنانونیه. من وعده بزنم بددمو ببین رانیش. اگر ام هینا نبیت، اول برچاو گرتن نبیت. و اگر حکومتی هریمی کردستان پیوستی با مراعات و لبرچاو گرتن نبیت، هر بیانی مفروضه ایم بگات خلاین ولت. باش اگر ایو آمان کن، چاوری چی اکن روشلاتی کردستان آزاد بی؟ یکم که آوانا کن به معنای اونی بزوت نوی کرد برو پیش ناشت. یه ما برو پیش چونی بزوت نوی کرد. تنیا لگرشی حزبی خومن یان ل تیکل چونو دست پیک نوی شرل روشلاتی کردستان نبینی ایلا چیه؟ لروی دیبلوماسی و چی تان کردو؟ که ایوا سقام جیری او ازمونه استا برو پیش چونی ایما بشک لخباتی کردائیتی خومنی بشک سرشی دادنی او یک دو ایما لنی خوی ولات رخستن من هیا اندام من هیا تغذیه ایما لو خلقه کهات پیش برو پیش چونی حکومتی هریم لباسشوری کردستان بدسکوتی خود آنازانه. لو روانگو که ایم پشتیوانی لیه دکیم. لو روانگو که ایم قربانی من بود دعوا بخباتی خومن. دان من به خود آگرتوه. لروی حزم و لعواز بوین. چالاچی اسکری من نکرو که زناب دزانی هزی چی سیاسی کردستانی زورتر به هزی پیشمرگه و دناسره. لتوایی میجوی خباتی رزگاری خوازی کرد. و دناسره جا آیا او درسته یا غلطه؟ اما شی چی دیکه؟ بویا دتوانم بلم بشي ايه ماشي لقى شيء ام دا صلاتو كيانا و بيوه باشا ام اما چي بو ايه واتيابو سرفرازيه چي ملي سرفرازيه چي نتوي بو ايه متيادابو و هروها اما بو ايه ما قولاية بو نتوي كرد قولاية لكاتيك دا حكومتي هريمي كردستان و ام كيانا هيا نالم كرد ناب كجري كرد روجانا دا كجري بلام كرد زاري چي كرد لهيج پارسيه چي كردستان اما بو هزي كي خباتگير شورجير بس سبين يميجو انوسريت و ايو لسر روشالاتي كردستان حسابن دو تريد لتان قبول اكريد لميجو لبر خاطري خاطران وكول لبر خاطري باشور ايو روشالاتان پرجو خستوه من پي موايا پرجو من نقصوه لكاتك خلق اميدي با ايو بي پرجو من نقصوه فوكو حزبكان هموتان من پي موايا ميجو با باشی یاد لو خلویسته ایم دکات و که ایم لبر خاطری اوی چه شد دروز نبی لبین من دار شر لبین من دار دروز نبی لبر خاطری اوی که یارمتی پارچه چی دیگه کردستان من داره بی قربانی من با جوری لخباتی اوه چندین ساله او استن لخباتی چقدری هن آوا چه دست کوتاهی گورتن هبو او کو حزب کانی روشلات او کو حزب کی خودن من پیام وای وکو حزبی خومن که کاش تان لذت زد. وکو حزبی خومن که کهی وام. من پیام وای چه شی سرچی آوانی ایم؟ تن پیش مرگمان هیو شرده که یه شر مکن. چه شی سرچی؟ مروری کل روشلاتی کردستان دو فاقی بیکرناوی. تناقضه چی فکریه که هیتی؟ تناقضه چی هویتیه که تیده هیا؟ پارتی آزادی کردستان خویلو تناقض رزگار کردوه پارتی آزادی کردستان هیزه چی ایرانی نیه هیزه چی کردستانیه و پیوه نتوی کل روشلاتی کردستان با هیزکانی روشلاتی دی که ایرانی؟ بله هیزکانی دی که روشلاتی کردستان با خویان دلن ایما حزبی ایرانی باشه و سپای پازداران علیه
عندي اللي كيو كانوا شاخ كاني قرتوا يترقوا تعوري شيء كان بديار شيء ودانشتون كاك هيوا سياسة إيراني زور با فيلو تلاكو دو درويا أوي كلمة زي كيام فيلو تلاكا أزانن أزانن بوشي بوشالينا كانوا أو أن دي بيمان بكري دي كينا أو أن دي بيمان بكري أوي لما زيز دكتري أو لهاويني بارك وحاج إبراهيم هذي سباي باس تهراني ليا بلام سبا دبي بناسين دوري للسيستم السياسي إيران دا ويكبتون تحليلي مثلا باشا بلام أولا فوتو كان بلايان كريوتو كسرويشي كوميسيوني أمنيتي مجلس شوتا أو شاخانو ويانيهم بلاو كريوتو بلي وكو أرزم كردي دبي پیگی سپای پاسداران لسیستم جمهوری اسلامی دیاب بناسی سپای پاسداران هیزه چی تقلیدی نرمال نیا هیزه چی سیاسیه هیزه چی عبوریه هیزه چی دیپلوماسیه هیزه چی امنیه هیزه قانون دانه را هیزه زنکوی هیا پرورده دکات استراتیجی دادنی استراتیجی سیاسی دادنی بویا همو جاری سپای پاسداران پیویست ام پیگی ده مزرد کریتا باشا بالا مجاوی پتارکی من نیاوی او چی اکن او شاخکانیش نال ئێمە لە حاڵی حەزرە پێویستمان بۆ شاخانە نییە ئێمە وەکو پارتی ئازادی کوردستان و ئەو هێزانەی خەڵک لەو دیوە بێ ئیتر چاوەڕێی ئێوە نەکەن نەخێر وەکو ئەڵێ لە زستان شوێنتان گەرمە و لە هاوی لەبەر سپلێتان ئیتر پێویستان بۆ نیە بچن بێگومان خەڵک نابێت چاوەڕێی ئێمە بکە خەڵک بۆ خۆی دەبێت خەباتی خۆی بەڕێوە بێت خەڵک دەبێت لە هەر دەرفەتێکی ممکین کە بۆی دەڕەخسی خەباتی خۆی بەڕێوە بێت خەباتی کورد خەباتی بەڵام ئەم خەڵکە لە ڕۆژهەڵاتە تەنانەت جاوی بەیانامەکانی ئێوەش نایەتەوە تەنانەت داوای لێ ئەکەن بەشداری هەڵبژاردن نەکا بەشداری ئەکات یانی ئێوە چاوەڕێی چی ئەکەن هۆکاری لەبەر هۆکارەکەی ئێوەن لەبەر ئەوەی ئاوا دانیشتن بۆ خۆتان هۆکارەکەی سیستمە سیاسیەکەیە ئەو سیستمە سیاسیی ئێران کە زاڵە لەسەر وڵاتی ئێمە هەم دەوڵەتێکی داگیرکەرە هەم دەوڵەتێکی تۆتالیتارە ئەو ڕێژیم ڕێگەی بەشداری سیاسی بە ئێمە نادات بۆ نمونە لە باکووری کوردستان ترشیه داگیرکەرە کرد لەسەر کوردستان باشە ڕێگەی بەشداری سیاسی تان پێ نادرێت لە ڕووی دیبلۆماسیەوە لاواز و زایفن لە عسکەریان ناتوانن هیچ بکەن خەڵک ئەڵێ هەموو چەرمەساریەکان ڕۆژهەڵات دەڵێن چەرمەساریەکان بۆ ئێمەیە بۆ خۆشیان لەو دیودانیشتون و تەواو نا ئەوە نەبێ ئێمەش دانیشتبێتین بژین ئێمەش کار دەکەین خۆ ڕێگەی خەبات تەنیا ڕێگەی چەکداری نییە لە ڕووی دیبلۆماسیەوە چیتان کردووە یعنی دیبلۆماسیشەوە ئێمە لەگەڵ وڵاتانی دەرەوە لەگەڵ ئەمریکا لەگەڵ ئەوروپا پەیوەندیمان هەیە لەگەڵ کۆڕ و کۆمەڵەکانی مافی مرۆڤ پەیوەندیمان هەیە ئەگە سەرنجت دابێ ساڵی پارەوە هەتا ئێستا زیاتر باز لەو تاوان و جینایەتان کامەیە مەسەڵەن ئەو دیبلۆماسیەتەی کە یکەن چل لۆبیەکتان دروست کردووە لە وڵاتانی ئەوروپا ئەمریکا کام ڕۆژنامانەیە کە لە ساڵێکا دوو راپۆرتی باشیان هەیە لەسەر حیزبەکانی ئێوە لەسەر ڕۆژهەڵات کامەیە دیبلۆماسیەکەتان بەڵام بۆچی دۆستی کورد لە کۆنگرێسی ئەمریکاش دروست کراوە هەر خودی ئێمە پارتی ئازادی کوردستان دۆستانێکمانەیە کە دیفاع لە مەسەلەی کورد دەکەن و توانیمانە دەور بجێڕن وتنانت ايما تواني مان باريس رنزي بشتيواني شان لا اوكي دو برسارا كامو لبركات ما نما وبلا ميو بوتون بارن تنها او لا انا ابي نو لا اوروبا ولا او شو انا نك خلقي كي لا وازن با او كولي با زبري وبفشاري بارا كوغنو لا قليانا او يتري كان بالركلام وخوتان نا ئێما بپێچەوانەوە ئەسڵ چ وەزیرێکی باڵای ئەو وڵاتانەتان هێناوە چێتان مەسەلەن لە کاتی خۆیان لە کاتی قاسملووە خەڵکی گەورە ئێهێنا بۆ ناو شۆڕش ئێوە چیتان کردووە دەزانی کاکیوە بەس بە کوردیشکەکاتمان ئەوروپاییەکان ڕیالیستانە بۆ سیاسەت دەڕوانن ئەوان لەگەڵ دەسەڵات و قودرەت و هێز تەرەفن ئێمە ئێستا ئەو هێز و دەسەڵات و قودرەتەنین کە ئەوان تەرەف بن لەگەڵمان سبەی ڕۆژە بە هەنگاو چونە پێشەوەی هەنگاوەکان بەڵێ سپاس دەکەم دوا پرسیار ڕەوشی ئێستای ڕۆژهەڵات بە قەیرانە وێزانی بە قەیرانە وێزانی بەڵێ سپاس بە ڕێز حوسێن یەزدان پەنا جێگری سەرۆکی پارتی ئازادی کوردستان کە بەشداری مەشەی بەرنامەکە کرد سپاس بۆ ئێوەش بە ڕێزان کە بە تێچووی کۆمێنتەکانتان بەشداریتان کرد سپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی دیکە بە خۆی گەورەتان سپێرم شاد و کامەران بن